هونەرمەند و هاوڕێ و هاوکارمان ماکوان هەورامی کلیپێکی نوێ بۆ یەکێک لە بەرهەمەکانی بڵاو دەکاتەوە. ماکوان هەورامی لە ڕێی پەیجە تایبەتەکەیەوە لە تۆڕی کۆمەڵایەتی یوتیوب کلیپێکی گۆرانی دەمن چی بکەم بڵاو دەکاتەوە کە نوێترین بەرهەمێتی و بە شێوەزاری سۆرانی تۆماری کردووە. هۆکاری بڵاوکردنەوەکەشی لە تۆڕی کۆمەڵایەتی یوتیوب ئەوەیە تا سەرجەم کەناڵەکان بێ جیاوازی بتوانن کلیپەکە لەسەر شاشەکانیان پێشکەش بکەن. لە ئاوازی خۆمە لە تێکستی برای بەڕێزم کاک ئیسماعیل ساڵحە لێرەوە چاوی ماچەکەم و ئامادەکردنی موزیکی کاک عەلی عەتا بۆی کردووە و هەروەها کاری وێنەگرتنیشی لەلایەن ستۆدیۆ ڕیکۆردەوە کاک محەممەد هەڵەبجەیی و هاوکارەکانی بۆیان کردووم و دەرهێنانیشی هەر خۆی بووە. پێم باش بوو لەسەر ئەم ڤیدیۆ کلیپە کەمێ قسە بکەم. لە ماوەی ڕابردوودا من عادەتەن بە زاراوەی هەورامی زیاتر گۆرانیم وتووە بەدەر لەوەی کە لە ساڵانی ساڵی 2010 سیدیەکەم بەرهەمێنا بە ناوی هەورامانەکەم نۆ تراکی لەخۆ گرتبوو لەو نۆ تراکە دوو تراکی سۆرانی بوو بەڵام بۆ ڤیدیۆ کلیپەکانم کە ئەمە ئەبێتە سێمین ڤیدیۆ کلیپم لە ماوەی ساڵانی 2014 2015 و 2016 لەم سێ ساڵا سێ کلیپم بەرهەمێناوە ئەمەیان پێم باش بوو سۆرانی بێ چونکە زۆر لە هاوڕێ و هاوەڵان و لایەنگرانم زۆر جار لە ڕێی پەیوەندیم و تەلەفۆنی و یاخود بە مەسج پێیان وتم کە چۆنە گۆرانی سۆرانی ناڵی ئەم جارش لە ڕاستیا ئەو فاکتە و ئەو دافعە بوو کە من هەستم ئەو تێکستە جوانەی کاک ئیسماعیلم بەردەست کەوت و ئەو ئاوازەشم کرد بە بەریا جا بۆیە ئیترەمەم بە سۆرانی بەرەمێنا و هەتا پێشم بکرێ عادەتەن هونەرمەند ئەکرێ بە هەموو دیالێکتەکان ئەگەر بتوانێت دەتوانایە بێ گۆرانی بڵێ من ئێستا ئەگەر کەسێک هاوکاریم بکات لە ڕووی تێکست و ئاوازەوە کەسێکی کرمانجی ژووروو بێ وەک چۆن کرمانجی ناوەڕاست کە سۆرانیە خۆمانە تۆمارم کردووە ئەگەر بتوانم هەوڵی بۆ هەوڵەدەم کە بتوانم بۆ چونکە عادەتەن هونەرمەند هونەرمەندی کوردە بۆ گەلی کوردە هەموو دیالێکتەکان لەخۆ بگرێ باشترە. هێندە ئالوودەی تەنیاییم هەر ئاڵێی پاڵە هەورێکی ڕۆژێکی کپی تەماری دەمن چی بکەم ئێوارە دێ وەختە دڵم بتوێتەوە لە کەناری ئازارێکا بۆ خامە سەر ئەنێتەوە. ئەبێ چی بێ نهێنی دڵ کەوا هۆگری ئازارێ هەموو ڕوخساری تانیوە لە ژینی خۆشم بێزارێ توخوا مەڕۆ بابا دووریت خەمەکانم نەکولێنەوە ڕازەکانم بێناز نەمرن بۆ خەمت سەر نەنێنەوە دەمن چی بکەم ئێوارە دێ وەختە دڵم بتێتەوە لە کەناری ئازارێکا و خەمە سەر ئەنێتەوە.